مەجبورم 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 ئێستا یەک جار چێ لەسەر بەڕێ خەڵک یان مەچێ هەم بە پیاوانە ماڵم ناڵ گەرما سەرمان نازانێ هەیە زۆر لە من بیاتر ئەوش ناکە من لە ڕوم نا ئاوا بکەم لە خەڵک. من ئەو کەسەم هەموو ڕۆژێ هەیژی نایژی من ئەو کەسەم هەموو ڕۆژێ هەیژی نایژی. سلام علیکم مامە گیان. باشی بە قوربانت دەستێ ماچەکەم قوربانت بم. ئەوە چێکی بەم شەوە؟ وەڵا بژێوی ژیان پایاکەم. قورس نییە ئەمە؟ جا قورس بێ سوک بێ بژێوی ژیانت ناوێ؟ بەرە وەڵات. پارەت ناوێ؟ بەو خوای کە نوێژی بۆ کرێ غێری ئەوە یەکەم خوا ئەم ئیشە ئەکەم. چەند سەر خێزانن؟ چوار سەر خێزان. تەلەبەن؟ وەڵا دوانە تەلەبەن دانێکانم دەرکرد دانێکە بچکۆلەیە دوانزە ساڵە لە ماڵم. یانی لەبەر بژێوی ژیان دەرێ کردووە؟ ئەرەوەڵا. خانی خۆتانە؟ نەوەڵا کرێچیم هەموو ئاشتی و کارەزەوشکیش ئەزانێت لە تەواوی عێراق بێمنەتم کێ دێت ماڵەکەم با بێت زۆر بێمنەتم. باشە ئەمە عەرەبانەیەک شتێک نییە کە پێی بارکەی ئەوە ڕای ئیشی بەدوای خۆتە؟ کاک ئاراس خالیدی ماتۆڕێکی بۆ کڕیم لیان دزیم. لێی دزیت؟ ئارە قەسەم بێ بەخوا نوێژ بەیانیم نەکرد بوو لیان دزیم. جا ئەمە ژیانەکەی کەی ئەوەی بینن؟ هەنایەکم پەناوەتە بین و گەروە هەنایەکم پەناوەتە بین و گەروە هەی داد هەی داد هەی داد هەی داد لەم بازاڕە بێ ڕۆحمەدا ژیان ئەرزانترە لە نان لەم. قەناعەتیشم بی بەخوای گەورە هەیە بەس لێ لاشم ساخەوە توانم هەیە زۆر لە من بیاتر ئەوش ناکە من لە ڕوم نا ئاوا بکەم لە خەڵک. باشە ڕۆژی چەنێ دەسەکەوێ بەمە؟ وەڵا ڕۆژانە هەرە زۆرە زۆرەکەی ئەچێتە 15 هەزار دوانزە پانزە ئاخر نیاتی پانزەیە. ئەرەوە. بژێوی بۆ نە بەچی ئەژین تۆڵی من لە ڕۆژەکە 10 هەزار 15 هەزار ئەمە نەم دە بەخوا دەسەکەوێ. ئاوەیە ڕەزیلیەکەم بەخوا ئەگە خێرۆ من نەیە بە دەنگمەوە بەو خوایە کە نوێژی بۆ ئەکرێ بە مانگی ڕەمەزانە خێرۆمان نییە بۆ خوا توانام نییە مەگەر لە مزگەوتان لەسەر جادی بخەوم. تەمەنت چەنە؟ وەڵای موالیدی 76م. 76ی. ئارە وەڵا. باشە پێشتر ئیشی چیت ئەکرد ئێستا کام ئیشە ئەکەی؟ ماتۆڕم پێ بوو ناڵێم کاک ئاراس بۆی کڕیم. بەڵێ پێش ئەوە؟ پێش ئەوە عەرەبانەم پێ بوو عەرەبانەکە برادەری لێی کوتی پارەکە دێمە ئەچمە ناوبازاڕ پارەکە دێمە ئەو ڕۆژ نە ڕۆژ ئێستا ئێستا نەمبینیوەتەوە. نەوبینیوەتەوە؟ نەمبینیوەتەوە. ئەڵێم ئەڵێم بۆ نمونە باشە بەم شەوە ئیش ئەکەی ئەی بە ڕۆژ چۆن ئیش ناکەی؟ وەڵا ڕۆژ ئەی ڕەمەزان نییە. بە ڕۆژ وەبی. ئەخوا قبوڵی کە واجبی کە سەر شان. ئەرە وەڵا. تا کەی لە دەرەوە بی؟ وەڵی وا ئێستا پارەی برادەرێکم لە شەوی وا سەعات یەک یەک و نیو دوو ئەڕۆمە لە ترسی سەحەب قەرز. بەخوا سێ ساڵە نەوتی بۆ هێناوم پارەم نەیاوەتێ. ئەوە ڕقەمی تەلەفونەکەشێتی با قەناعەت. تەواو تەواو قسەی تۆ تەواوە. تا بۆ تا درەنگی شەو لە دەرەوە ئەبی. واللە شەوی لە کێکەوە لە دەرەوەی ئەم شەو؟ وەڵا مەلا بانگی فەرموو بێ و ناخۆش نان و چام خواردوو هاتومەتە دەرەوە. چۆ چۆ گەڕاوی؟ وەڵی لە ئاشتیەوە چوومەتە لای ئاسیا چوومەتە تەرایەکە لە تەرایەکە چوومەتە بەختیاری کۆن لای باخچەکە و لە باخچەکەەوە هاتوومەتەوە بۆ ئێرە. ئەرەوەڵا. خەڵک دەبەو شتە بۆ دائەنێ؟ ئەرەوەڵا ماڵیان ناوە بێ لەگەڵ ئێوە لە هەموو ڕوێکەوە هاوکاریم ئەکەن سنوقم هێنێ دەبەم هێنێ نانم هێنێ ئاوم هێنێ چام هێنێ پاکەتم بۆ ئەکڕن مەمنونی هەموو لایەک و ئێوەشم. باشە تۆ ئەمە بە دوای خۆتا ڕایەکێشی ئەمە شانێ نایەشێ قۆڵێ نایەشێ. مەجبورم مەجبورم. مەجبورم ئێستا یەک جار چێ لەسەر بەڕێ خەڵک یان مەچێ هەم بە پیاوانە ماڵم ناڵ گەرما سەرمان نازانێ من کرێچی تۆم سەری مانگ بە مناڵی پارە ئەی ئەگەر نەمبێ چوار شەقم تیاڵەیە لە تۆ ئەوە ڕاستیە. کاتێک کاچتەوە بۆ ماڵەوە بەڵێ. چی لەگەڵ خۆت ئابیتەوە؟ وەڵا ئەوە نەنە مەبەستم خواردن و شتە. وەڵی پارەم پێ بێ خواردنی خۆشەمەوە پارەشم پێ نەبێ ئەبێ چاوەڕێ ڕەحمی خوا ئەکەم. چی بەو کەسانە ئەڵێی بۆ نمونە کە ناشکورن؟ ئەو ترسی خوایان لە دڵان نییە ئەوە کافرێک من یعنی کافرێک ئەو سەریریان نییە من ماتۆڕێکم پێ بوو نازانم شەهیدانی زەرگەتە ئازانن یان بەڵێ. نا ئا کۆنسوڵخانەی ئەمە ئێرانییە چییە؟ لەوێ لێی بوو ڕۆژ جومعە بوو دوو فەردە ئار کەوتبوو بەخوا سەعات و نییە وەستام ئاوە کوتم ئەشکم خاوەنەکەی بێتەوە نەهاتەوە ئەو کاتە ماتۆڕەکەی کاگارازم بێ وەڵا ڕێک و بێک خستمە ناو ماتۆڕەکە و برمەوە بۆ ماڵەوە فڕێ درابوو؟ فڕێ درابوو دە سپاس بۆ خوای گەورە من تقریبا بەشی بەخوا دوو مانگی کردم زۆر زۆر سپاس بۆ خوای گەورە بە بوون و نەبوون سپاسی خوا ئەکەم یەکەم سپاسی خوا ئەکەم دووهەم سپاسی ئەوانەیەکەم کە گوێ لەم کەلیمانەی منە کە بەس ترسی خۆی لە دڵا بێ نەک بچێ بۆ مزگەوت بڵێ نوێژەکەم لە دوایی لەگەڵ ڕێزما بۆیەوە درۆ بکە ئەوە مسلمانی ڕاستی بێناڵ مسلمان ئەوەیە مەسلحەتی خۆی چۆن ویزێ بە بەرامبەرەکەشی بیوێ ناوی خزمەتت چییە؟ ئازادی برا چووکە حاجی ئازاد. حاجی حاجە کردووە؟ دایکم بۆی کردم بە مناڵی. بە مناڵی بۆی کردی؟ بەڵێ ئەرەوەڵڵا. کەس لەم ڕەمەزانەیە لای لێ کردوویتەتەوە؟ وەڵڵاهی ماڵیان نابێ لەگەڵ تۆ ئەی وا بۆ ڕۆنی بۆ هێناوم زەیتی بۆ هێناوم برنجی بۆ هێناوم چای بۆ هێناوم لە زۆر زۆر و لە کەم کەم مەمنونی هەموو لایەکم. یەخوا لەشت ساغ بێ و هەر خوا بەرەکەت خاتە تەمەنتەوە. خوام هەیە من بەس خوام هەبێ هیچم ناوێ ئێستا ئا ئەوە ڕاناکێشم بەخوا خۆم بە هەموو دنیا نادەم بەس نییە مترسی خوام لە دڵایە بەسەر بەرزی ئەژیم. یەخوا سەر بەرز بی.